کریم پام نریکنن لکرکوک و پیم بلای روشی کرکوک حلوستی هزولان سیاسی کان تایبت با پروسی انجام دانی رفراندوم لو شهر و هروها آمده کاری کانی کمیسیون و جدیبونی کمیسیون با آمده کاری و پروسی بکیو گشتون بگشتی کوی حوالو رودزاو کانی کرکوکم با بگذارا بلا سلاو لعیو و لبینرانی عزیزی کنن هر وقت اشکرابو حلب دنیا یچتین اجتماعی کوردستان لەگەڵ حزب ولایەنە سیاسیەکانی کەرکووک کۆبەوە و باسی دۆخی ئەمنی و سیاسی و سەربازی و چەندین پرسی هەنووکەی پەیوەست بە شاری کەرکووک لەگەڵ حزب ولایەنەکانی دیکە باس کرد باسی سەرەکیترینی کۆبوونەوەکە باسی ڕێفراندۆم بووکە یەچێتین نیشتیمانی کوردستان ئێستا دەیەوێت ئەو پرسە لە کەرکووک دوا بخرێ و نیگەرانەکانی گەیاندۆتە حزب ولایەنە کوردستانەکانی دیکە و دەیەوێت بڕوا بە ولایەنانەش بهێنێ کە پرسی ڕێفراندۆم لە کەرکووک دەبێتە مایی مەترسی بۆ سەر کەرکووک و ناوچە داوڕێنراوەکانی تری دەرەوەی ئیداری هەرێم یەچێتی نیشتیمانی کوردستان دوێنێ کۆبوونەوەکانی درێژەی کێشا تا درەنگانێکی شەوی ڕابردوو بەڵام کۆبوونەوەکان نەگەیشتنە ئەنجام بڕیارە ئەمڕۆ کە یەچێتی نیشتیمانی کوردستان لە نێوان مەکتەبی سیاسی و ئەندامانی سەرکردایەتی و ئەندامانی مەڵبەند و بەشێک لە کادرانی پێشکەوتووی ئەو حزبە لە کەرکووک لە مەکتەبی سیاسی ئەو حزبە لە کەرکووک کۆ ببنەوە و بڕیاری کۆتایی لەبارەی پرسی ڕێفراندۆم بدەن من ئێستا لەبەردەم مەکتەب سیاسی یەچێتی نیشتیمانی کوردستانم لە کەرکووک ئەوەی کە تا ئێستا زانراوە تا ئێستا کۆبوونەوەکە دەستی پێ نەکردووە و ئێمە ویستمان زانیاری زیاتر لە ڕێگەی ڕاگەیاندنی ئەو حزبەوە دەست بکەوێت بەردەست نەبوون بۆیە تا ئێستا دیار نیە کە کۆبوونەوەکە کەی دەست پێ دەکات بەڵام ئەوەی ڕوونەکە کاتژمێرەکانی داهاتوو یەچێتی نیشتیمانی کوردستان بڕیاری کۆتایی لەبارەی پرسی ڕێفراندۆم لە کەرکووک دەدا و ئەوەی پەیوەستە بە ئامادەکارەکانی کۆمیسیۆن لە کەرکووک دیارە بۆ دەنگدانی مەدەنی 244 بنکەی لاوەکی هەیە و 33 بنکەی سەرەکی هەیە لە سەر جەم کەرکووک و ناحیە و قەزاکانی دەوروبەری ئەوەشی کە پەیوەستە بە دەنگدانی تایبەت دیارە ئەمڕۆ 27 بنکەی دەنگدانی تایبەت کراوەتەوە بەڵام سندوقی دەنگدان و کارتەکان و یاخود وەرەقەی دەنگدان بەسەر ئەو بنکانە دابەش نەکراوە و ئامادەکارەکانی کۆمیسیۆن تا ئێستاش بە پێی پێویست نییە و تۆکمە نییە و هەموو لە یەک چاوەڕوانی بڕیاری یەچێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک کە هەموو ئاراستەکان بەو شێوێن کە یەچێتی نیشتیمانی کوردستان ئەمڕۆ ڕێفراندۆم لە کەرکووک بە شێوەیەکی جددی قسەی لەسەر بکا و ئاراستەکان بەون کە ڕێفراندۆم لە کەرکووک نەکرێ بۆیە ئێستا هەموو چاوەکان لەسەر یەچێتی نیشتیمانی کوردستان و مەڵبەندی یەچێتی و مەکتەبی سیاسی ئەو حزبەی لە کەرکووک تاوەکو دوابڕیار لەسەر پرسی ڕێفراندۆم بدرێت دوێنێکەش بیرمان نەچێت کە لاهور شێخ جەنگی بەرپرسی دەستگای دژەتیرۆر گەیشتە کەرکووک لەگەڵ هێزێکی زۆری دژەتیرۆر لە کەرکووک لەگەڵ نەجمەدین کەریم پارێزگاری لە کاردوخراوەی کەرکووک کۆبەوە بەڵام ئەنجامی کۆبوونەوەکان تا ئێستا ئاشکرا نین ئەوەی کە چاوەڕوان دەکرێت لە کاتژمێری داهاتوو بڕیاری لەکرەوەی لەلایەن یەچێتی نیشتیمانی کوردستان لەبارەی پرسی ڕێفراندۆم لە کەرکووک و خەڵک ئێستاش نیگەرانە و قەلقن و دوودڵن لەوەی ئاخۆ ڕێفراندۆم لە کەرکووک دەکرێت یاخود نا و تا ئێستاش کۆمیسیۆنی کەرکووک لە قی کەرکووک ڕێگە بە ڕاگەیاندنەکان نادەکات زانیاری زیاتر و ورتر لەبارەی ئامادەکارەکانی کۆمیسیۆن لە کەرکووک بخەنە ڕوو بەڵێ سوپاس پامنەرانی کێنن لە سلێمانی و کەرکووکەوە ڕاستەوخۆ لەگەڵمان بوون